زۆر نەهونەرمەندانی کە بابەتی جیاواز تاقی ئەکەنەوە بۆ ئەوەی کە هەم لە کارە هونەریەکانەوە لە هەم لە کاتی نمایشکردنیشا بتوانن کە ببنە جێی سەرنجی دەوروبەرەکەیان. یەکێک لەو شێوەکارە هەرێ دیارانەی کە ساڵانێکی زۆرە کارەکات و خاوەنی چەندین کاری هونەری زۆر تایبەتە هونەرمەند ئەکرەم ئەحمەد حەمەیە. بگومان ئەم هونەرمەندە لە ئێستانە بیریرەوە کردێتەوە کە شوێنێکی جیاوازتر لە نێو شارچکەی سێ سایقی ئازیزە بدۆزێتەوە کە یەکێکە لەو شوێنانەی کە بێگومان پێویستی بە نۆژانکردنەوەی مەجلیسە بیرۆکێکی جیاوازە بۆ ئەوەی کە چۆن بتوانن ئەو شوێنانەی کە تایبەتن بە هونەرمەندان یاخود بڵێن لەلایەکی ترەوە ئەو شوێنانەن کە تایبەتن بە نمایشکردنی کارە هونەریەکان و فەرامۆشکراون بتوانن لە ڕێگەی نمایشکردنی کارە هونەریانەوە جارێک لەم شوێنانە نۆژەن بکرێنەوە و هەم بتوانن خزمەتی زیاتریشی پێ بکرێت. با مانجی دووبارە ئاشکردنەوەی چاوی بینەر لەگەڵ تابلۆ هونەریەکاندا هاوکات پەیامی نۆژەنکردنەوەی هۆڵە هونەریەکانی شارەکە لە هۆڵە سوتاوەکەی وەلی دیوانە لە قەزای سێ سادق پێشانگایەکی شێوەکاری کرایەوە. پێشانگا شێوەکاریەکە لەلایەن ناوەندی ڕێکخراوە دیموکراتیەکانی شارە زۆر بۆ کارەکانی هونەرمەندی شێوەکار ئەکرەم ئەحمەد حەما کرابوو. پێشانگەکە بۆ ماوەی یەک ڕۆژ بەردەوام بوو، تێدا ژمارێکی بەرچاو لە چین و توێژەکانی قەزای سێ سایق بەشداریان تیا کرد. پێشنگایەکی ئەزمموی بوو کارەکانم لە ساڵانی ڕابردووا کۆ کردوێتەوە و لە ئێسایە دەرفەتم بۆ ڕەخسا خزمەتێکی بچووکی ئەم شارە بکەم کە ئەرک و ماندووبوونی ئەم پێشنگایە لە سۆی ناوەندی ڕێکخراوە دیموکراتەکانی شارە زوورا بوو. دو ئامانجی گرنگمانە بوو لەم پێشنگایە ئامانجێکیانەوە بوو زارێکی کە خەڵکانی هونەردۆست وانەی کە هونەریان خۆش و چاوی هونەریانێ بیانێنەوە بۆ بینینی تابلۆکانیان بۆ بینینی خواست و ئارزوەکانی خۆیان کە هونەرە. ئامانجی دووە میشمانەوە بوو کە جارێکی تر سیمای ئەم هۆڵە پیشانی چاوی کامێرە بین یاخود پیشانی ئەو بەڕێزانە بن کە سەردان یاخود بۆ بینینی ئەم پێشنگایاتون ئەم هۆڵە لە ساڵانی ڕابردووە خزمەتێکی زۆری بە خەڵکی ئەم شارە کردووە. جێگای زۆرترین چالاکی و کۆڕ و سیمینار بووە. لە ئێستاە فەرامۆشکراوە تا ئێستا ئاوڕی لێ نەدراوەتەوە. هیوادارین جارێکی ترم هۆڵە بخرێتەوە خزمەتی هاوڵاتیان و خەڵکی ئەم شارە.